ئازیزانم سڵاوتان لێبێ، سەعات حەوتە و گەڕاینەوە خزمەتان لە کورسات تەندروستی و ئەمڕۆش بە پێشکەشکردنی بابەتێکی نوێ و سەردەمیانەی تەندروستی کە هاوبەشە لەگەڵ یەکێک لەو شتانەی کە هەموومان ڕۆژانە ئەیکەین، هەموو ڕۆژێک ئەیکەین و پێویستی بە زانیاری زۆر زۆر باشیش هەیە ئەم بابەتە. ئەمڕۆ لەگەڵ ڕۆژهات پێکەوە ئەم بابەتە تاوتوێکەین. ڕۆژهات سڵاو لێبێ، تەندروستی سڵاو چۆنە؟ لێبێ ڕاسان، باشم تۆ چۆنیت؟ هیوادارم هەر باش بی، منیش زۆر باشم هەر سوپاست باش دەکەم. بی. سڵاو لە بینەرانی کورسات تەندروستی، بەو هیوایەی ئەمڕۆش بتوانین میوانێکی ڕۆحسوکی ماڵەکانتان بین. لە بەرنامەی ئەمڕۆمانا جەخت لەسەر بابەتێکی زۆر گرنگ ئەکەینەوانێ ئەویش خەو و خەون بینین. ئایا ئەم خەوە چۆن کاریگەری لەسەر باری دەروونی کەسەکان هەیە و لە هەمان کاتدا چۆن کاریگەری لەسەر نەخۆشیەکان هەیە بۆ جەستەی ئێمە؟ ڕاسان لەوانەیە بێ ئاگا بین لەوەی کە ئەگەری هەیە کۆمەڵێک نەخۆشی درێژخایەنمان بۆ دروست بکات و ئەوە لایەنی دەروونیەکەش بە دڵنیاییەوانەیە تۆ کەسێک کە بە باشی نەخەوێت ڕۆژانە کاریگەریەکی ڕاستەوخۆی ئەبێ لەسەر دەروونی کەسەکە. بەڵێ. جا ئەمڕۆ ڕێک باسی ئەوە کەین کە خۆ وتێ باس لە کۆمەڵێ نەخۆشیەکەین کە ڕێک پەیوەستن بە کەم خەویەوە. تا ڕۆژە لە دنیای پزیشکی ئاڵێن سێ کوچکەی سەرەکی هەیە لە تەندروست بوونە، خەو و خواردن و وەرزش کردن باسەکرێ. ئینجا زۆرێک لە مناقەشەکان و گفتوگۆکان یەکیان ئەڵێ وەرزش لە هەمووی گرنگترە، یەکیان ئەڵێ خەو، یەکیان ئەڵێ خۆراک، بەڵام بەڕاستی ئەگەر ورد ببینەوە لە بابەتی خەو کۆمەڵێک گیروگرفت هەیە بۆمان دەرەکەوێت لە کەم خەوی و لە غەڵەت خەویش، یانی ئەوەی کە تۆ لە کاتی خۆیان نەخەوی، کۆمەڵێک گیروگرفت هەیە سەرهەڵەیەن زۆر گەورەترن لەوەی کە کەسێک وەرزش نەکات تووشی ببێ یاخود خۆراکێکی تەندروست نەخوا تووشی ببێ. هەموو ئەمانە ئەمڕۆ باسەکەین، جا وردە وردە باس لەوەکەین کە تێگەیشتنمان بۆ خەو چۆن گۆڕاوە. پێشتر ڕۆژهات کاتێک کە باسی خەوە کرا من پێداچوونەوەیەکم بۆ مێژوو کرد، حەزم کرد بزانم مرۆڤ سەرەتا چۆن لە خەو تێگەیشتووە. ئەڵێن سەرەتا باسی کۆنەکەم لەم مەنتیقەیە ناوچەی میزۆپۆتامیا و میسرێ کۆنەکانیش کاتێک کە پێناسەیان بۆ خەو کردووە توانە خەو دۆخێکە مرۆڤەکە تیایە وەکو ونبوونێک لەم دنیایە ونەبێ، دۆخێکی ڕۆحیانییە، یانی تۆ کە ئەچیتە خەوە وەکو وایە مردبێتی بەڵام جەستەت لێرەیە، پەیوەندییەک هەیە لە نێوان تۆ و شتێکی گەورەترە، ئیتر ئەوان بە هەر شتێک پێناسەیان کردبێ بەم شێوەیە بووە. دەی دەی وردە وردە ئەم تێگەیشتنانە بۆ خەو گۆڕان. ئێستا لە چەرخی ئەمڕۆ لە سەردەمی ئەمڕۆیا تێگەیشتنی ئێمە بۆ خەو تەواو زانستییە، بابەتێکی تەواو جیاوازە. با ئەوەش لەبیر نەکەین ئێستەش لێکدانەوەی جیاواز بۆ خەو هەیە، بەڕاستی بە تایبەتی لە بابەتی خەوبینینە خەڵک زۆر هەیە ئێستەش لێکدانەوەی جیاواز بۆ خەوی خۆش و ناخۆشەکە. جا ئەمڕۆوانە هەمووی لێرە باس ئەکەین، هەموو تاوتوێ ئەکەین. بەڵام وەکو هەموو ڕۆژێک تریش کۆمەڵێ هەواڵمان هەیە ڕۆژهات پێ بیریشمان نەچێت بە هاوڵاتیان بڵێن لەگەڵمان بمێننەوانێ، چونکە ئەمڕۆ پزیشکێکی پسپۆڕی دەروونی لەگەڵمانە بێ بۆ وەرگرتنی هەموو ئەو وەڵامانەی کە زۆرێک لە خەڵکان پرسیاریان هەیە لەسەری دەربارەی خەو و خەو بینین و کاریگەری لەسەر دەروونمان و ئەو ئەفسانەیە کە تۆش باست کرد هەمووی بە وردی ئەڕۆینە لای ئەو بابەتانە. خۆم یەک دنیا پرسیارم هەیە دڵنیام بەخوا منیش پرسیارم زۆر حازر کردووە لە ئێستاوە. بۆ کاتە کەواتە با وردە وردە بچینە لای هەواڵەکان بۆی فریای ئەو بڕگەیە بکەوین. هەواڵی یەکەممان باس لە دۆخێکی تەندروستی مرۆڤەکە، یەکێک لەو نەخۆشیە تازانەی کە ئێستا زۆر زۆر باوە، پێتان سەیر نەبێ گەر پێتان بڵێم نەخۆشی جەڵدە ڕاستەوخۆ پەیوەیستە بە کەسێکەوە کە کەمخەوە یاخود کاتەکانی خەوی باش نییە. با پێکەوە بچین لای هەواڵەکە و دواتر کەمێ زانیاری وەربگرین. فەرموو. توێژینەوەیەکی نوێی زانکۆی ستانفۆردی ئەمریکی هۆشداری دەدات لەوەی کە کەمخەوی تەنها نابێتە هۆی ماندوێتی، بەڵکو یەکێکە لە هۆکارە سەرەکییەکانی تووشبوون بە جەڵتەی مێشک و جەڵتەی دڵ. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی 12 ساڵ لەسەر 20,000 کەس ئەنجامدراوە، دەریخستووە ئەو کەسانەی شەوانە کەمتر لە شەش کاتژمێر دەخەون، ئەگەری تووشبوونیان بە جەڵتە بە ڕێژەی 60% زیاد دەکات بەراورد بەو کەسانەی کە خشتەیەکی ڕێکی خەویان هەیە. هۆکاری ئەمەش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە کەمخەوی دەبێتە هۆی بەرزبوونەوەی پەستانی خوێن و دروستبوونی هەوکردنی درێژخایەن لەناو لوولەکانی خوێندا. بەپێی ئەنجامەکانی ئەم توێژینەوەیە، کاتێک کە مرۆڤ بە شێوەیەکی پێویست ناخەوێ، جەستە بڕێکی زۆر لە هۆرمۆنی کۆرتیزۆڵ دەرەیا، ئەمەش ئەبێتە هۆی خێراکردنی لێیانی دڵ و تەسکبوونەوەی خوێنبەرەکان. ئەم پرۆسەیە لە ماوەیەکی درێژخایەنە ئەبێتە هۆی کۆبوونەوەی چەوری لەسەر دیواری خوێنبەرەکان کە سەرئەنجام ئەبێتە هۆی گیرانی تەواوەتی و ڕوودانی جەڵتە. هەروەها کەمخەوی کارئەکاتە سەر ئاستی شەکر لە خوێندا و مەترسی تووشبوون بە شەکرەی جۆری دووهەم زیاتر دەکا کە خۆی هۆکارێکی تری جەڵتەیە. دکتۆر جولیان میچڵ، پسپۆڕی نەخۆشیەکانی کۆئەندامی دەمار دەڵێت، خەو کاتێکی بێدەنگ نییە بۆ مێشک، بەڵکو قۆناغێکی گرنگە بۆ چاککردنەوەی زیانەکانی ناو جەستە. کاتێک خەو کەم دەبێتەوە، مێشک ناتوانێت کۆنترۆڵی سیستمی خۆدەکار بکات، ئەمەش وا دەکات پەستانی خوێن لە شەودا بە بەرزی بمێنێتەوە لەبری ئەوەی دابەزێت. دکتۆر میچڵ ئاماژە بەوەش دەکات کە تێکچوونی خەو دەبێتە هۆی تێکچوونی کاتژمێری بایۆلۆژی، ئەمەش کار دەکاتە سەر پرۆسەی مەیینی خوێن و مەترسی دروستبوونی مەیینی خوێن لە قاچەکان و گواستنەوەیان بۆ سییەکان زیاد دەکات. ئامارەکان دەریخەن کە زۆربەی حاڵەتەکانی جەڵتەی دڵ لە کاتەکانی بەرەبەیانا ڕووەیەن، ئەمەش پەیوەندی ڕاستەوخۆی بە جۆری و بە بڕی خەوی شەوانەوە هەیە. پزیشکان جەختدەکەنەوە کە خەوی تەندروست 7 بۆ 9 کاژمێر ئەبێ وەک بەشێکی بنەڕەتی لە پاراستنی تەندروستی دڵ و مێشک سەیر بکرێ. ئەوان ئامۆژگاری ئەکەن کە هەر کەسێک کێشەی بێخەوی درێژخایەنی هەیە، پێویستە دەست بەجێ سەردانی پزیشک بکا، چونکە چارەسەرکردنی خەو ئەکرێ ژیانی مرۆڤ لە جەڵتەیەکی کوشندە ڕزگار بکا. کەواتە لەم توێژینەوەیە باس لە کاریگەری کەمخەوی ئەکا بۆ دروستبوونی جەڵتە. با پێتان بڵێم چۆن، هەر وەکو لە توێژینەوەکەیا باسی لێ ئەکا ڕاستان کاتێک کە هۆرمۆنی کۆرتیزۆڵ بەرزەبێتەوانێ پەستانی خوێنیش بەرزەبێتەوە لەگەڵیا لە ئەنجاما بۆریەکانی خوێن تەسکەبنەوانێ و ئەم تەسک بوونەوەیە ئەگەر بۆ ماوەیەکی درێژ دووبارە بێتەوانێ ئەبێتە هۆی کۆبوونەوەی چەوری و کاتێک کە ئەم چەوریە کۆ ئەبێتەوانێ لەوانەیە تۆ لە کاتێکا پێی بزانی کە زۆر درەنگ بێت زۆربەی خەڵک لە کاتی جەڵتەیا ئینجا هەستی پێکات و ئەیزانێ بۆیە ئەتوانین بڵێین خەو سەرەکیترین ڕێگەی پاراستنە بۆ توشبوون بە جەڵتە. بێگومان جا ڕۆژهات پێمان سەیر نەبێ ئێستا ڕەنگە ئەم هەواڵە بە لای بەشێک لە خەڵکەوە سەیر بێ کە پێیان وابێ خەو چۆن پەیوەستە بە بابەتی جەڵتەوە بەڵام لە ڕاستییا خەو وەک لە هەواڵەکەیا باسی کرد وەک لە توێژینەوەکەیا جۆرێکە لە پڕۆسەی نوێبوونەوەی جەستە یانی کاتێکە تۆ ئەخەوی وا دایبنێ ئەم جەستەیە بە ڕۆژ هیلاک بووە یەک کۆمەڵ پاشماوە هەیە کە پێویستە جەستە مامەڵەی لەگەڵا کا فڕێیان با ڕێکیان خاتەوە هەموو ئەمانە لە کاتی خەوا ڕووەیەن و بەرپرسی یەکەمی ئەم بابەتی جەڵتە و تەسکبوونەوەی خوێنبەرەکان ئەم هۆرمۆنانەیە. یەکەم ڕێکخستنی ئەم هۆرمۆنانە بریتییە لە خەو، کاتێک کە مرۆڤ لە کاتی پێویست و بڕی ئەو سەعاتانەی کە پێویستە ئەخەوێ، ئەم هۆرمۆنانە بەرز و نزم ناکەن، لەو ڕێژە پێویستەیا ئەمێننەوە کە خۆی جەستە بۆی دیاری کراوە. ئینجا نازانم گەر سەرنجتان نا یان نا، بەڵام هەر لە هەواڵەکەیا باس لەوە ئەکا ئەڵێ زۆرینەی کاتەکانی جەڵتە لە بەرەبەیانایە. ئایزان ئەم قسەیە شتێکی سەیری تیایە کاتێک کە باس لە خەو ئەکرێ، کاتێک کە ئێمە لە کاتی پێویستی خۆیا بخەوین، لە کاتی بەرەبەیانا ئەچینە قۆناغێکی خەوەوە کە کەمترین ئەگەری دروستبوونی جەڵتەت لەم قۆناغەیا ڕووەیا، بۆ؟ لەبەرئەوەی لەم قۆناغەیا هۆرمۆنەکان زۆر هاوسەنگن، ئەگەری ئەوەی کە مولولەکانی خوێن تەسک ببنەوە و خوێن بۆ شوێنێک نەڕوا وەکو دڵ و تووشی جەڵدە ببێ زۆر زۆر کەمە لەم قۆناغەیا، هەر بۆیە واشی کردووە کە تۆ ئەگەر کاتی پێویستی خۆی بخەوی یەکێک لە سوودەکانی ئەمە بێ تۆ لە بەرەبەیانا گرفت و مەترسی ئەوەت نەبێ کە ڕێژەی جەڵتە زۆرتر بێ وەک لە کاتەکانی ترا. کەواتە توانین بڵێین لەمەوە بۆمان دەرکەوت خەو تەنها بۆ ئیسراحەت نییە، بێگومان. تەنها بۆ ئەوە نییە بەیانی هەستی وزەیەکت پێ بێت و ژیانی خۆت بەڕێ بکەی، ڕاستە. بەڵکو بە شێوەیەکی ڕاستەوخۆ کاریگەری لەسەر تەندروستی و لەسەر نەخۆشیە درێژخایەنەکان هەیە. بەڵێ. جا گەر بڕۆینە لای هەواڵێکی تر ئەم هەواڵەیان زۆر خۆشە ڕاسان. ئەوە وایە. لە توێژینەوەیەکا باس لەوە ئەکرێ کە خەوبینین تەنها شتێکی بێ مانا نییە بێتە ناو مێشکتەوە و بەیانی هەستی بیگەڕیتەوە بڵێی خەوێکم بینی، بەڵکو کۆمەڵێک وردەکاری لە پشتەوەیە. جا لەگەڵمانا بن با بڕۆینە لای توێژینەوەکە. توێژینەوەیەکی نوێی زانکۆی بێرکلی لە کالیفۆرنیا پەردە لەسەر نهێنییەکی نوێی خەون بینین لادەبات و ئاشکرای دەکات کە خەونەکان تەنها وێنەی بێمانا نین، بەڵکو جۆرێکن لە چارەسەری دەروونی شەوانە. ئەم توێژینەوەیە کە تەکنۆلۆژیای پێشکەوتووی سکانی مێشکی تێدا بەکارهاتووە، دەریخستووە کە مێشک لە کاتی خەوی قووڵدا، واتە لە قۆناغی REM دا، پرۆسەیەکی ئاڵۆز ئەنجام دەدات بۆ سڕینەوەی ئازارە سۆزدارییەکان لەو بیرەوەریانەی کە لە ماوەی ڕۆژدا کۆکراونەتەوانێ. ئەم دۆزینەوەیە تێگەشتنی ئێمە بۆ کاریگەری خەون لەسەر تەندروستی دەروونی دەگۆڕێت. بەپێی ئەنجامەکانی توێژینەوەکە، کاتێک ئێمە خەو نەبینین، مێشک لە مادەی نۆرئەدریناڵین خاڵی ئەبێتەوە، کە مادەیەکی کیمیاییە و پەیوەندی بە سترێس و دڵەڕاوکێوە هەیە. ئەمەش وا ئەکا مێشک بتوانێ بیرەوەرییە ناخۆشەکان لە ژینگەیەکی ئاراما لێکباتەوە و لایەنە سۆزدارییە بەهێزەکەیان لێکبکاتەوە. ئەو کەسانەی کە بە شێوەیەکی باش ئەخەون و ئەچنە قۆناغی خەون بینینەوە، باشتر ئەتوانن ڕووبەڕووی کێشە دەروونیەکانی ڕۆژ ببنەوە و بڕیاری ژیرانە بەن، چونکە مێشکیان لە شەوا جۆرێک لە پاکردنەوەی سۆزداری ئەنجام داوە. دکتۆر ماسیو واڵکەر، پسپۆری زانستی دەماری مێشک و نووسەری کتێبی بۆچی دەخەوین دەڵێت، خەونبینین وەک جۆرێک لە فریاگوزاری سەرەتایی وایە بۆ مێشک، کاتێک دەخەوین مێشکمان وەک تاقیگەیەکی بایۆلۆژی کاردەکات بۆ ڕێکخستنەوەی زانیارییەکان. ئەم توێژینەوەیە دەریخستووە کە خەونەکان یارمەتیمان دەدەن لە داهاتوو تێبگەین و مەترسییەکانی پێشبینی بکەین. لە ڕاستیدا خەونبینین جۆرێکە لە ڕاهێنانی مەجازی بۆ ڕووداوەکانی ژیان. دکتۆر واڵکەر ئاماژە بەوەش دەکات کە نەبوونی خەونی قووڵ پەیوەندییەکی ڕاستەوخۆی بە زیادبوونی ڕێژەی خەمۆکی و توندوتیژییەوە هەیە، چونکە مێشک دەرفەتی ئەوەی نابێت بارە سۆزدارییە زیادەکانی دابگرێت. ئەم تێگەیشتنە نوێیە دەریدەخا کە مێشک لە کاتی خەونا بەستەرە دەمارییە نوێیەکان دروست دەکا کە یارمەتی داهێنان و چارەسەرکردنی کێشە ئاڵۆزەکان هەیە. زۆرێک لە زانایان و داهێنەران باس لەوە دەکەن کە چارەسەری کێشە گەورەکانیان لە ناو خەوندا دۆزیوەتەوە. پزیشکان ئێستا ئامۆژگاری دەکەن کە خەون وەک بەشێکی سەرەکی لە تەندروستی مێشک ببینرێ. بۆیە فەراهەمکردنی ژینگەیەکی گونجاو بۆ خەوێکی بێوەی تەنها بۆ پشوودانی جەستە نییە، بەڵکو بۆ ڕێگەدانە بە مێشک تاوەکو پڕۆسەی ڕێکخستنەوەی ژیانی سۆزداری و فیکریمان بە سەرکەوتوویی ئەنجام بدا. وەک لە پێشترا ئاماژەم پێیە پێشتر پێیان وابووە خەون بینین لێکدانەوەی زۆری بۆ کراوە یانی لە کۆنا وتویانە کەسێکە گەر خەو ببینێ بە دیوی باشە ئەمە کەسێکە ئەوێ شتێکی پیشان با داهاتووی ئەم کەسە ڕوو نەبێتەوە لە ڕێگەی ئەم خەونەوە یان زۆر جار ئەگەر کەسێکیان بینی بێ جۆرێک لە مردن ڕوویابێ لە خەونەکەیانە شتێکی ناخۆش و بابەتی دڵەڕاوکێ لە خەوەکەیانە ڕوویابێ لێکدانەوەیکی خراپیان بۆ کردو توانە لە داهاتووە ڕەنگە تووشی فڵانە شت ببی بەڵام کاتێک کە لێکدانەوەیکی زانستی بۆ ئەم بابەتەکەین لێرەیە زانست و لایەنی خەیاڵی تێکەڵە بێ شتێک دروست ئەبێ ئەویش ئەوەیە ئەو هەموو گیروگرفتەی کە ڕۆژانە دووچاری مرۆڤ ئەبێتەوە هەر لە کێشەی سۆزداریە هەر لە کێشەی خەم و خەفەتی چواردەورە ئەو هەموو سترێسەی ڕۆژانە ڕووبەڕووی مرۆڤ ئەبێتەوە بەڕاستی ڕەنگە دڵەڕاوکێ و دەمەقاڵێ لەگەڵ هاوڕێیەکت لەگەڵ کەسێکی نزیکت جۆرێ لە گرفت و گرژی دەروونی بۆ دروست کا ئەم خەوە ئەم خەو بینینە وا ئەکا ئەم بابەتەت پیشانەیاتەوە لە ڕێگەی ئەم خەو بینینەوە جۆرێک لە خاڵی بوون ڕووەیا خاڵی بوونی سۆزداری یانی بە جۆرێک تۆ چیتر بیرت لای ئەم بابەتە نامێنێ، خەفەت بەم بابەتە ناخۆی. کەواتە بڕوانن تەنانەت خەوبینینیش زانستێکی لە پشتەوەیە. ئێستە من کە ئەگەر بخەوم و کەسێکی نزیکم لە دەست بەم، بە واتای ئەوە نایە من لە داهاتووە ئەگەری ئەم بابەتە زۆرتر ئەبێ. بەڵام ئەمە لە ڕاستیا بابەتی ئەوەیە کە مێشک بە من ئەڵێ ئەم ئەگەرە هەیە، بۆیە خۆتی بۆ ڕابێنە و دەروونییەن و لایەنی سۆزداری ئەم مرۆڤە ڕائەهێنە لەسەر ئەوەی کە تۆ لە داهاتوویەکا ڕەنگە دووچاری ئەم بابەتە بیتەوە کە بەڕاستی هەتا زیاتر لەم بابەتە ڕوون ورد ببینەوە سەرنجڕاکێشتر ئەبێ. جا ڕاستان هەر لەسەر ئەوەی کە ئەڵێ خەوتن وەکو شوشتنی مێشک وایە. بەڵێ. نازانم بەسەرت هاتووە یان نا بەس خۆم زۆر جار هەموو شەوەکە لەوانەیە دوو سەعات خەوتبێتم بەڵێ. بەس لەبەرئەوەی هەموو تەرکیزم لای ئەوە بۆ ئیسراحەتێک بکەم مێشکم ساف بکەم بەو دوو سەعاتە بەڕاستی بە تەواوەتی هەستم بە گۆڕانکاری کردووە. ڕاستە. جاری واشە بۆ شەوەکە بە کاملی ئەخەوی چونکە مێشکە هیلاکە زۆر مەشغوڵی لەوانەیە ئەو ئیسراحەتە وەرنەگری. بێگومان. بۆیە وەکو کوردەواری خۆمان ئەڵێن نیەتەکەش شەرتە. ئەویش شەرتە کە ڕاستە. کە ئەڕۆیتە ناو جێگەوە ئەتەوێ بخەوی مێشکی خۆ ساف کە. وەکو ئەبینن ئەم خەوە بۆ ئیسراحەتی مێشکی تۆ کراوە بۆ ئەوە کراوە کە تەندروستیەکی باشترە هەبێ بۆیە پێویست ناکا بە تایبەتی بۆ ئەو کەسانی زۆر بیرەکەنەوانە پێش خەو بیرکردنەوەکانتان کۆ بکەنەوە هەڵی بگرن بەیانی کە هەستان لە خەو بیر بکەنەوانە. بەڵێ جا ڕۆژهات شتێکی تری سەرنجڕاکێش هەیە لە بابەتی خەوا پێیان وابووە کاتێک کە مرۆڤ ئەخەوێ هەر باسی کۆن ئەکەم پێیان وابووە کە ئەم مێشکە ئەکوژێتەوە هیچ چالاکیەکی نییە بەس کە وردبینیان بۆ بابەتەکە کردووە و توێژینەوەیان کردووە کۆمەڵێ ئامێری تایبەتیان بەکارهێناوە پێچەوانەیەک بەدیکراویش ئەوەیە لە کاتی خەوا و بە دیاریکراوی لە کاتی خەون بینینە چالاکی مێشک زۆر زۆر خێراترە بێ. ئامێرێک هەیە ناوی electroencephalograph ە لە ڕێگەی تەختیتێکەوە واتە هێڵکارییەک پێمان ئەڵێ کە چالاکی مێشک تا چەنێ چالاکە لە کاتی شەوە. ئەگەر برادەران هاوکارم بن بۆمان بخەنە سەر شاشەکە لێرەیا کۆمەڵێ ئامێر لە سەری نەخۆشەکە بەستراوە لێرەیان تاقیکردنەوەی بەکار هاتووە بۆ ئەوەی کە ئەنجامی خەونەکە ببینن بۆ نمونە ڕەنگە ڕۆژ ئەم نەخۆشە هاتبێ وتبێتی من زۆری گیروگرفتی خەوم هەیە هەموو شەوێک کە ئەخەوم بە گریانەوە خەبەرم ئەبێتەوە جاری وایە ئەگاتەوە قۆناغە خەون بینینەکەیان زۆر ناڕەحەت ئەبێ ئینجا ئەمە زۆر جار لە کاتی خەوا ئەم تاقیکردنەوەیان بۆ ئەکرێ بۆ ئەوەی کە بزانن لە کاتی خەوا چالاکی مێشکیان چۆنە و بەڕاستیش زۆر جار بەدی کراوە لە کاتی خەوا بە تایبەتی چالاکی مێشکیان زۆر زیاتر بووە ڕەنگە گرفتێک هەبێ لە ناوەوە کە وای کردبێ ئەم چالاکی خەوە زیاتر ببێ ڕەنگە پێویستی بە چارەسەری پزیشکی بێ. و بۆیە هەر ئەم هێڵکاریەش زۆر سوودی لێ وەرگیراوە بوو بە سەلمێنەری ئەوەی کە مرۆڤ لەوە تێبگەیەنێ بابەتی خەو و خەون بینین و ئەم هێڵکاریە لە کاتی چالاکی مێشکە لە کاتی خەوا زۆر زۆرە کەواتە ئەوە نییە مێشک کوژابێتە و هیچ بابەتێ ڕوونایە بەڕاستی. هەر لە هەفتەی پێشووشا بەرنامەیەکمان لەسەرەوە کرد ڕاسان لە کۆنا وایان ئەزانی مێشک تەنها لە سایەتی ئیش ئەکات چ لە کاتی خەوا بێت چ لە کاتی ئاسایە بە کاتی خەوەر وا حسابیان بۆ کردووە کە ئیش ناکا وەکو خۆ باست لێ کرد بەڵام ئێستا توێژینەوەکان چەندین توێژینەوەی لەسەر کراوە لە مێشکی مرۆڤ ئەتوانێت بە تەواوەتی لە سایەسە ئیش بکات تەنانەت هەنێک بەشیش هەیە لە مێشکی مرۆڤ کە خۆمان بە ئاگای ناتوانین ئیشی پێ بکەین بەڵام لە کاتی خەوا وەکو خۆت باست لێ کرد خۆنەویستانە لە ئیشی خۆیەتی بەڵێ چالاکتر ئەبێت. جا بڕۆینە لای هەواڵی داهاتوومان باس لە سیستمی بەرگری ئەکەین ئایا پەیوەندی نێوان خەو و سیستمی بەرگری چیە؟ بە تایبەت ئەگەر دیقەتت دابێ ڕاسان لە کاتی نەخۆشیە چەندێک زیاتر بخەویت و ئیسراحەت بکەیت ئەوەنە هەست ئەکەی زووتر نەخۆشیەکە تێ ئەپەڕێنی لە پەتا وەرزیەکانا بەڕاستی جا لەگەڵمانا بن با بڕۆینە لای وردەکاری هەواڵەکە. توێژینەوەیەکی نوێی زانکۆی ڕۆچستەری ئەمریکی دەریدەخات کە خەوی باش تەنها بۆ پشوودان نییە، بەڵکو جۆرێکە لە شوشتنی مێشک و بەهێزکردنی بنەڕەتی سیستمی بەرگری جەستە. ئەم توێژینەوەیە پەردە لەسەر سیستمێک لادەدا بە ناوی سیستمی گلیمفاتیک. کە تەنها لە کاتی خەوی قووڵدا کار دەکات. ئەم سیستمە وەک تۆڕێکی پاککەرەوە وایە کە پاشماوە کیمیاییە ژەهراوییەکان و پڕۆتینە زیانبەخشەکانی ناو مێشک ڕادەماڵێت، کە ئەگەر بمێننەوە ئەبێتە هۆی نەخۆشی ئەلزەهایمەر و لەبیرچوونەوە. بەپێی ئەنجامەکانی توێژینەوەکە خەوی باش 7 بۆ 8 کاژمێر کارەکاتە سەر چاککردنەوەی خانەکان و ڕێکخستنەوەی DNA ئەو کەسانەی کە خەوی تەواوەکەن خانەکانی بەرگریان چالاکترن لە ناسینەوە و لەناوبردنی ڤایرۆس و بەکتریاکان. توێژینەوەکە دەریخستووە کە تەنانەت یەک شەو کەمخەوی ئەبێتە هۆی کەمبوونەوەی خانە بکوژە سروشتییەکان بە ڕێژەی 70%، کە ئەم خانانە بەرپرسن لە ڕووبەڕووبوونەوەی خانە شێرپەنجەییەکان و ڤایرۆسەکان. ئەمە دەریدەخا کە خەو باشترین و هەرزانترین دەرمانە بۆ پاراستنی جەستە لە نەخۆشیە گوازراوەکان. دکتۆر هێلن فیشەر، پسپۆری تەندروستی گشتی دەڵێت، خەو وەک بارگاویکردنەوەی پاتری جەستە وایە، کاتێک دەخەوین جەستەمان هۆرمۆنی گەشە دەردەدات کە یارمەتی چاکبوونەوەی برینەکان و نوێکردنەوەی پێست دەدات. هەروەها خەوی باش ئاستی هۆرمۆنی لیپتین و گریلین ڕێکدەخات کە بەرپرسن لە هەستی تێربوون و برسێتی. بۆیە ئەو کەسانەی باش دەخەون کەمتر تووشی قەڵەوی دەبن. دکتۆر فیشەر جەخت دەکاتەوە کە خەوی ڕێک دەبێتە هۆی باشترکردنی توانای تەرکیز و فێربوون، چونکە مێشک لە کاتی خەودا زانیارییەکان لە بیرگەی کورتخایەنەوە دەگوازێتەوە بۆ بیرگەی درێژخایەن. جگە لە لایەنە جەستەییەکە، خەوی باش کاریگەرییەکی سەرسوڕهێنەری لەسەر باری دەروونی و کۆمەڵایەتی هەیە. ئەو کەسانەی بە باشی ئەخەون ئارامترن و کەمتر تووشی تووڕەیی و دڵەڕاوکێ ئەبن. پزیشکان ئامۆژگاری هاوڵاتیان ئەکەن کە ژووری خەوتن بکەنە شوێنێکی ئارام و دوور لە ئامێرە ئەلیکترۆنییەکان، چونکە تیشکی شینی موبایل ڕێگری دەکا لە دەردانی هۆرمۆنی میلاتۆنین. زۆر باشە ئێستاش کۆمەڵێ بابەتی ترمان بۆ ڕوون بووە کە پەیوەستن بەخەوەوە هەر لە بابەتی تێکچوونی هۆڕمۆنی برسێتی و قەڵەوی و هەموویان بەڕاستی پەیوەستن بەخەوە. ڕاستە. ڕۆژهات پێم خۆشە بچینە لای هەواڵی کۆتایی ئەمڕۆمان کە ئەویش باس لە بابەتێکی ترە کا لە بەتایبەتی لەو کەسانەی کە کەمخەوی درێژخایەنیان هەیە. با پێکەوە بچینە لای ئەم هەواڵەش بزانین ئەمان چییان بەسەریە کاتێک کە بۆ ماوەیەکی زۆر گرفتی کەمخەوییان هەیە. فەرموون. توێژینەوەیەکی نوێی سەنتەری نیشتیمانی بۆ لێکۆڵینەوەی خەو لە بەڕیتانیا ئاشکرای دەکات کە تێکچوونەکانی خەو بە تایبەتی بێخەوی درێژخایەن و وەستانی هەناسە لە کاتی خەوا تەنها کێشەی کاتی نین، بەڵکو نەخۆشییەکی مەترسیدارن کە پێویستیان بە دەستێوەردانی پزیشکی هەیە. ئەم توێژینەوەیە کە لەسەر 10,000 نەخۆش ئەنجامدراوە دەریخستووە کە پشتگوێخستنی تێکچوونەکانی خەو دەبێتە هۆی تێکچوونی سیستمی دەمار و زیادبوونی مەترسی تووشبوون بە خەمۆکی توند بە ڕێژەی سێ هێندە. بەپێی ئەنجامەکانی ئەم توێژینەوەیە، ئەو کەسانەی بەدەست بێخەوییەوە دەناڵێنن، مێشکیان هەمیشە لە دۆخی ئامادەباشیدایە، ئەمەش وادەکات سیستمی دەمار ماندوو ببێت، هەروەها تێکچوونی وەستانی هەناسە لە کاتی خەودا کە تێیدا هەناسەدانی کەسەکە بۆ چەند چرکەیەک دەوەستێت و ئەبێتە هۆی کەمبوونەوەی ئۆکسجین لە خوێندا. ئەم دۆخە فشارێکی زۆر دەخاتە سەر دڵ و دەبێتە هۆی گەورەبوونی ماسولکەکانی دڵ و تێکچوونی لێدانەکانی و زۆرێک لەو کەسانەی ئەم کێشەیەیان هەیە بەیانیان بە سەرئێشە و هەستکردن بە ماندوێتییەکی زۆرەوە بەخەبەر دێن بەبێ ئەوەی بزانن شەو چەندین جار هەناسەیان وەستاوە. دکتۆر ئەندرۆ هاوارد کە پسپۆڕی نەخۆشیەکانی خەوە دەڵێ، تێکچوونی خەو تەنها نەخەوتن نییە، بەڵکو تێکچوونی ژیانی بایۆلۆژییە. کاتێک کەسێک کێشەی خەوی هەیە، جەستەی ناتوانێ پرۆسەی میتابۆلیزم بە ڕێکی ئەنجام با، ئەمەش ئەبێتە هۆی زیادبوونی کێش و تێکچوونی هۆرمۆنەکانی. ئێمە ئێستا بێخەوی وەک یەکێک لە هۆکارە سەرەکییەکانی نەخۆشیە دەروونیەکان ئەبینین. زۆربەی نەخۆشەکان هەوڵەیەن بە حەبی خەو کێشەکە چارەسەرکەن، بەڵام ئەمە تەنها نیشانەکان دەشارێتەوە نەک هۆکارە بنەڕەتیەکە. دکتۆر هاوارد ئاماژە بەوەش دەکات کە چارەسەری ڕەفتاری یەکێکە لە باشترین ڕێگەکان بۆ چارەسەری بێخەوی بەبێ دەرمان. ئامارەکان نیشانی دەدەن کە تێکچوونی خەو کاریگەری ڕاستەوخۆی لەسەر ڕووداوەکانی هاتووچۆ و هەڵەی مرۆیی لە کاردا هەیە. پزیشکان هۆشداری دەدەن کە ئەگەر بێخەوی بۆ ماوەی زیاتر لە سێ هەفتە بەردەوام بوو، پێویستە سەردانی پسپۆڕ بکرێت. کەواتە کەمخەوی یەکێکە لە کێشە هەرە سەرەکیەکان لەسەر تەندروستی دەروونیمان و جەستەیشمان. لەگەڵمانا بن بۆ زانینی وەڵامی هەموو ئەو پرسیارانەی کە لە سەرەتای بەرنامەکە باسمان کرد لەگەڵ پزیشکی پسپۆری دەروونیە وەڵامەکانیان وەرئەگرین و بە وردی باس لە هەر یەکێکیان ئەکەین و چانێکی کورت و دەگەڕێینەوە لاتان. بە گشتی ڕۆژانە هەموومان خەو نەبینین، بەڵام ئایا ئەم خەوەی کە ئەیبینین دیاردەیەکی زانستییە، خەیاڵییە یاخود چی لە پشت ئەم خەو بینینەوە هەیە؟ بۆ وەڵامی ئەم پرسیارانە میوانداری زۆر بەڕێز دکتۆر کۆیار شێرکۆمان کردووە، پزیشکی پایەبڵندی نەخۆشیە دەروونیەکان. دکتۆر بەخێر بێ. زۆر بەخێر. سڵاوتان لێبێ، ئێوارەتان باش. تەندروستی چۆنە؟ من باشم. هەر باش بی. سپاستان ئەکەم. دکتۆر حەزەکەم بەوە دەست پێ بکەم، خەون خۆی چییە؟ ئێمە بۆچی خەو نەبینین؟ بە خەون دەست پێ بکەین یا جارێ بە خەو دەست پێ بکەین؟ با هەردووکی بێت. باش. تەبعەن کە ئەڵێن خەو، sleep، و کە ئەڵێن خەون بۆی بینەر بزانێت، dreaming، یانی ئەوەی کە خەون بینینە. بەڵێ. خەو بە پێناسە گشتییە جیهانییەکەی بە دیاردەیەکی دەماری ڕەفتاری ئەوترێ کە کەسێک ئەخەوێت دوو مەرجی سەرەکیمان هەیە کە ئەبێ ڕووباتایە یەک دووبارەیە ئەم سوڕە دووبارە ئەبێتەوە تۆ ئێمە هەموو ڕۆژێک پێویستمان بەخەوە دوو ئەم سوڕی خەوتنە ئەبێ پێچەوانە بکرێتەوە واتە reversible بێ یانی ئێمە گەر کەسێک خەوت و هەڵنەستایەوە ئەوەی تر بە خەوتن حساب ناکرێ لەبەرەوە دوو خاصەتی زۆر سەرەکی هەیە ئەبێ دووبارە ببێتەوە هەموو ڕۆژێک بێ cycle ێکی دووبارەیە و پێچەوانەش ببێتەوە ئەمە زۆر زۆر گرنگە و لەم cycle ەیە لەم سوڕە چی ڕوئەیە ئەوە گرنگە هەستەکانی مرۆڤ خۆی لە ژینگەکەی دابڕێ یعنی ئێمە ئێستا هەمومان بەخەبەرین ئاگاییەکی زۆرمان هەیە مەسەلەن من یەکەم جارە ئەم ستودیۆیە ئەبینم حسابی ئەوە کە مەسەلەن ئاگایی خۆم لەسەر کورسیەکە چۆن دانیشتوم ئێوە لە کوان بەرامبەر بە من کامێراکان لە کوان ئاگاییم هەیە چونکە بەخەبەرم لە کاتی خەوا ناتوانم ئەم ئاگامەندیەم نامێنێ و هەستەکانم ئەکوژێنەوە بۆ چواردەورم ئەمە خەو بینین خەون طبعا جیاوازە و دیاردەیەکی ترە و بە هەموو ئەو ڕەفتار و هەست و ترس و یادەوەریانە ئەوترێ کە ئێمە لە کاتی خەوتنا یەنەوە یەنەوە ناو مێشکمان با نەڵین یەنەوە ناو یادگەمان چونکە خۆی یادەوەریە یەتەوە ناو مێشکمان. باشە. لەبەرئەوە وەکو پێناسەیەکی گشتی ئەتوانین ئاوا پێناسەی خەو بکەین و پێناسەی خەونیش بکەین یان خەون بینین. زۆر باشە دکتۆر با وردە وردە باس لە لایەنە زانستیەکەی خەو خۆی بکەین. باشە. ئەوترێ خەو چەند سوڕێکە چەند cycle ێکە لە نێوان ئەم سوڕانەیا چەند دەقەیەکن یانی بە نمونە ئەوترێ زیاتر لە نێوان سەعاتێک و نیو بۆ دوو سەعاتان. پێم خۆشە وردەکاری ئەم بابەتەمان تێبگەیەنی و مرۆڤ بە گشتی چەند سوڕی خەو ئەبینێ لە ئەسنای ئەم 6-7 سەعاتەی کە ئەخەوێت؟ با باسی خەوی ئاسایی بکەین جارێ ناچینە ناو خەوی نائاساییەوە چونکە ئێمە هەموو بەشێک لە زانستی دەروونیا کە باسی ئەکەین ئەبێ باسی ئاسایی بکەین و باسی نائاساییش بکەین. کەواتە باسی خەوێکی ئاسایی خەوێکی ئاسایی مرۆڤێکی تەندروست کە هیچ گرفتێکی جەستەیی و دەروونی نییە. خەوێکی ئاسایی ڕۆژانە بە چەند سوڕێکی 90 خولەکییا ئەڕوا 90 خولەک بۆ 120 خولەک بەڵام زۆربەی کتێبە زانستیەکان لەسەرەوە کۆکن کە ئەمە 90 خولەکە. بەڵێ. ئەم 90 خولەکە دابەشەکرێ بەسەر چوار بەشە. ئەم چوار بەشە دابەشەکەین بەسەر non REM لەگەڵ REM sleep واتە ئەو قۆناغەی کە چاومان جوڵەی نییە لەگەڵ ئەو قۆناغەی کە چاومان جوڵەی هەیە. سەرەتا کە ئێمە ئەکەوینە ناو خەوەوە چۆن دەست پێ ئەکەین؟ پلەی گەرمی لەشمان تۆزێ دائەبەزێ، لێیانی دڵمان خاوە بێتەوە، هەناسەیانمان تۆزێ خاوە بێتەوە، ئیتر جەستەمان ئامادە ئەکەین بۆ ئەوەی کە ئێمە بەخەبەر بووین، کۆمەڵێک زیندە چالاکیمان هەبووە، ئەم زیندە چالاکیانە ئەوەستن، ئەچینە کاتی خەوتنەوە، لەبەرئەوە پێویستمان بەم فەرمانانەی جەستە نییە و ئەمە بەڵگەیە لەسەرەوەی کە مێشکمان پەیوەندی هەیە بە هەموو ئەندامەکانی تری جەستەمانەوە، چونکە لە بنی پێمانەوە تا تەوقی سەرمان کە ئەخەوین. هەمووی ئەکەوێتە ئەم سوڕەوە. لەبەرئەوە قۆناغی یەکەمی non-REM یان ئەو قۆناغەی کە چاومان پرتە پرت ناکا بەوە دەست پێکا کە جەستەمان هێواشە بێتەوە ئەمە ڕەنگە حەوت خولەک بۆ 10 خولەکی سەرەتای خەو لێکەوتنمان بێ دوایی هێواش هێواش خەوەکەمان تۆزێک قوڵتر ئەبێ فەرمانە جەستەیەکان تۆزێک گۆڕانکاریان بەسەرایەت دواتر لە کۆتایی 90 خولەکەکەیا قۆناغی زیاد پرتە پرتکردن یان پرتە پرتکردنی چاومان هەیە کە زۆرینەی خەونەکان لەم قۆناغەیە ڕوئەیەن. باشە. ئەم 90 خولەکە تەواوە بێ 90 خولەکی تر دەست پێکات و بە درێژایی شەوەکە ڕەنگە چوار جار بۆ شەش جار مرۆڤ بکەوێتە ناو ئەم سوڕەوە کە پێوت بە چوار قۆناغی جیاوازا ڕوە ڕەنگە زۆر بچینە وردەکارێکەوە خۆش نەبێ بۆ بینەران لە ڕووی زانستیەوە بەڵام بە شێوەیەکی گشتی خەون بینین پرۆسەیەک نییە کە خەو لێکەوێت تا ئەخیری تر یەک هەنگاو بێ نە مێشکت چالاکیەکانی جیاوازە جەستە چالاکیەکانی جیاوازە و سوڕەکان بە بەردەوامی دووبارە ئەبنەوە بە درێژایی ئەو چەند با بڵێن شەش بۆ هەشت کاتژمێر کە کەسەکە خەوتووە. بەڵێ. زۆر باشە دکتۆر ئێمە زۆر کات لە خەوە خۆم بەسەرم یەت لە سەرەتای خەوەکەیا هەستەکەم خەوتوم و نەخەوتوم لە پڕ داچڵەکینێکم بۆیە وەک وابێ شتێک پەلامارتەیە ئایا ئەمە چی پەیوەندیەکی هەیە بەسەر جەستەوە بۆ ئەم حەرەکە خۆنەویستە ئەکەین ئێمە؟ مەبەستت جوڵەیە یان مەبەستت هەست و ئەوانەیە؟ جوڵەیە وەکو وابێ مچورکێک کە پیایەت هەموو گیانتە جوڵێ چۆن کاردانەوە بکەی بۆ پەلاماررانێک عەینەن کاردانەوە ئەکەیتەوە. تەبعەن ئێمە قۆناغێکمان هەیە کە قۆناغی خەوتنە باسمان کرد چۆن دەست پێکا قۆناغێکیشمان هەیە کە پێ وترێ قۆناغی بەینی خەوتن و بەخەبەربوون یانی هێشتا جەستەت لە قۆناغی transition ایە لە قۆناغی گواستنەوەیە لە بەخەبەربوونەوە بۆ خەوتن. یانی ئەو قۆناغەیە کە تۆ سەر لەسەر سەرینەکەی و ئەتەوێ وردە وردە بخەوی. بەڵێ بە تەواوەتی بەخەبەر نیت بە تەواویش خەوت لێ نەکەوتووە لەو بەینە یانی پرۆسەیەکی گواستنەوەیە ڕەنگە چەند خولەکێکی کەم بخایەنێ لە کەسێک بۆ کەسێکی ترە گۆڕێ لەم قۆناغەیە وەکو باسم کرد ئێمە تەبعەن ئەگەر بکەوینە خەوی قوڵەوە پەلەکانمان ئیتر توانای جوڵانیان نامێنێ هادئ ئەبنەوە ماسولکەکانمان هێواش ئەبنەوە بەڵام لەو قۆناغەیە کە هێشتا نەخەوتوین ئەکرێت بۆ نمونە لە پڕا دەستێکت وا بکە یا قاچێکت جوڵەیەکی سەیر بکە ئەوە ئەو قۆناغەیە کە هێشتا جەستەمان بە تەواوەتی نەگەشتۆتە قۆناغی خەوی قوڵ. بەڵێ. ئاساییە ئەم حاڵەتە بەڵێ زۆر زۆر ئاساییە ئەگەر شتی تری لەگەڵا نەبێت تەبعەن ئێمە دوایی یەینە سەر حاڵەتە نائاساییەکان بەڵام ئەگەر هیچ شتێکی ترت نەبێ و بە تەنها ئەم جوڵەیەت هەبێ زۆر زۆر ئاساییە من خۆم وام یانی لەو قۆناغەیە کە شەوان ئەخەوم لەوانەیە خۆشم هەستی پێ نەکەم هەنێ جار خۆم هەستی پێ ئەکەم جوڵەیەک ئەکەم کە هێشتا بەخەبەرم ئاگام لێیەتی بۆ نمونە چاوەکەمەوە ئینجا خەوم لێ ئەکەوێتەوە بەڵێ. ئاساییە هیچ حاڵەتێکی نائاسایی نییەوە. دکتۆر خوێندنەوەیەکم بۆ بابەتە کرد هەردووکی کە باست کرد ئەوەی کە پێش ئەوەی ئەچیتە لە بەینی بەخەبەربوون و خەولێکەوتنە زۆر جار پەلێک ڕائەچڵەکێنی یا شتێک و هەم ئەوەشی کە هەستەکەی لە کاتی خەوا لە بینایەک ئۆفرەتەیەنە خوارەوە یا هەستەکەی ئاژەڵێکی دڕندە بە دواتەوەیە ئیتر خەمێکی گەورە و هەیە و لەپڕا خەبەرت ئەبێتەوە. بەدواداچوونم بۆ بابەتە کرد حەزەکەم تۆش بۆم یەکلایی کەیتەوە ئەڵێ چونکە مرۆڤ مێشک و یادەوەری ئەگوازرێتەوە واتە لە باوانەوە ئەم جینە گوازراوەتەوە ئەڵێ بێنە بەر چاوی خۆت وەختی خۆی مرۆڤێک کۆن نیەندرتاڵێ لە ئەشکەوتێکا ژیابێ بۆ ئەوەی کە جەستەی ئامادەی بکا بۆ ئەم حاڵەتە پێش ئەوەی خەوی لێ بکەوێ ڕاچڵەکاوە لە ترسی هەموو ئەو دڕندە و موشکیلانەی کە لە خەوا تووشی بووە. ئەکرێ ئەمە پەیوەندی بەوە هەبێ ئێمەی مرۆڤ لە کۆنەوە وا ڕاهاتبێتین بۆ ئەوەی کە دایم لە ئامادەباشیا بین بۆ ئەوە بێ بابەتەکە بگەڕێتەوە؟ تەبعەن دیاردەی خەو و خەون بینینیش هەڵسەنگاندن و شیکردنەوەی زۆری بۆ کراوە بە درێژایی مێژوو. پێش قۆناغی زانستی ئێمە تێگەشتنە ئەفسانەیەکانمان هەیە بۆ خەو. خەڵکانێک هەن بۆ نموونە پێش ئەوەی زانستی پزیشکی دروست ببێ هەوڵیان ناوە لە دیاردەی خەو تێبگەن، لە خەون بینین تێبگەن و خوێندنەوەی ئەفسانەیی بۆ بکەن. لە دوای ئەمە قۆناغی زانستی یەت. قۆناغی زانستیش بە چەندین قوتابخانەی جیاواز و چەندین قوتابخانەی دەروونناسی جیاواز هەن کە هەوڵیان ناوە خەون و خەو بینینیش خەو و خەون بینینیش شی بکەنەوە. ئەو قسەیە زۆر زۆر ڕاستە و تێگەشتنێکی داروینییە بۆ داروینی پەرەسەندنە بۆ ئەوەی کە خەوتنیش دیسان پەیوەندی بەوە هەیە کە مرۆڤ هێشتا ئەبێ خەیاڵی لای ئەوە بێ کە بمێنێتەوە چونکە لە ئەخیرا بە گوێرەی پێناسە داروینیەکە ژیان بۆ مانەوەیە بۆ ئەوەیە کە ئێمە درێژە بە ژیانمان بین لەبەرەوە لەو حاڵەتی کە ئەخەوی ئێستا حسابی ئەوە مەکە ئێمە هەمومان بۆ نمونە ژوورێکی نووسنی خۆشمان هەیە و دەرگاکەمان داخین و سەلامەتین و لەوە ناترسین خەڵک بێت و گەڕەکەکەمان پێ شەش کامێرای تایە و دراوسێکەمان حەرەسێکی ئێستا وایە ئێستا وایە ئێمە گەڕینەوە بۆ بۆ نمونە 100,000 ساڵ پێش ئێستا کە خەڵک چۆن ژیاوە بۆ نمونە وەکو تۆ وتت ئەکرێ لە ئەشکەوتێکا ژیابێ یا بۆ نمونە لە دەشتێکا ژیاوە یان کوخێکی سادەی هەبووە تیایا خەوتووە لەم قۆناغەیە تۆ معرەزی بۆ ئەوەی گورگێک پەلامارت با، مەترسیەکان زۆرتر بوون. مەترسیەکان زۆرترن لەبەرئەوە تۆ بێ ئاگاییت زیاتر بێ لەبەرئەوە ئەکرێت ماسولکەکانە بە تەواوەتی لەو قۆناغەیان نەگەشتوونەتەوەی کە بە تەواوەتی لە جوڵە بکەون قۆناغی ئامادەسازیە کە تۆ هێشتا بێ بە ئاگابی و. خەوت سووک بێ و ئەگەر کەوتیتە خەوی قوڵیشەوە بتوانی بەخەبەر بیت. بەڵێ. لەبەرئەوە پێناسەیەکی ڕاستە و و بە شێوەیەکی گشتیش شتێکی normal ە یانی شتێکی ئاساییە لە کەسی تەندروستا ڕۆیە کەس خەمی ئەوەی نەبێ کە ئەمە حاڵەتێکی. نەخێر نەخێر حاڵەتێکی ئاساییە. بەڵێ. باشە دکتۆر زۆر جار ئێمە هەر لە مناڵیەوانێ دایک و باوکمان وا ڕایان هێناوین زوو بخەوە خواردنی باش بخۆ ئیسراحەتی باش بکە ئەگەر باس لەوە بکەین سێ کۆلکەمان هەیە خەو و خواردن و وەرزش پەیوەندی هەیە بە هەموو جەستەمانەوە لە هەموو نەخۆشیەک و هەموو توێژینەوەیەکە جەخت لەسەر ئەم سیانە ئەکرێتەوە گەر واز لە خواردن و وەرزشەکە بێنین کەسەکە ئەو دوانەی بە باشی بڕوا بەس خەوەکەی باش نەبێت ئایا ئەتوانێ کاریگەرە باشەکانی ئەویش لابەرێت؟ تا چەنێک ئەم خەوە بەسوودە بۆ ئێمە؟ تەبعەن ئێمە ئەو سێ کۆڵەکەی کە باسی کرد هەمویان زۆر زۆر گرنگن و ئەمە ئەو ئەو شتانن کە ئێمە پێیان ئەڵین چارەسەرە نادەرمانیەکان بۆ حاڵەتە جەستەیەکان و بۆ حاڵەتە دەروونیەکانیش یانی هەموو پزیشکێک کۆکە لەسەرەوەی کە ئیتر تۆ لە پزیشکێکی دڵەوە بیگرە هەتا پزیشکێکی سیەکان هەتا پزیشکێکی دەروونی هەتا پزیشکێکی مێشک و دەمار هەموو لەسەر ئەوە کۆکین کە چارەسەری نادەرمانی زۆر زۆر گرنگە چونکە بۆ ڕێگریکردن لە نەخۆشیەکان پێش ئەوەی بگەینە قۆناغی چارەسەر ئێمە کە کەسەکە تووشی شەکرە بوو ئیتر ڕەنگە زۆر درەنگ بێ بەڵام قۆناغێکمان هەیە پێش ئەوە ئەکرێت کەسەکە ڕێگەی لێ بگرێ بەداخەوە ئەمە لە وڵاتی خۆمان یانی خەڵک زۆر کەم پەیڕەوی ئەم شتانە ئەکا کە قۆناغی ڕێگریکردنە لە نەخۆشی مەسەلەن تۆ ئەکرێ کەسێک بی معەڕەز بی بۆی لە تەمەنی 35 ساڵی بۆ 40 ساڵی تووشی جەڵتەی دڵ بی بەڵام کۆمەڵێک گۆڕانکاری ژینگەیی هەیە کە ئەگەر خۆت بیکەی لەوانەیە ئەمە دوا بخەی بۆ 10 ساڵی تر بۆ 15 ساڵی تر لەناو ئەمانە باسی خەوت کرد با نەڵێین کامیان گرنگترە چونکە هەمویان بەقەدەر یەک گرنگن مەسەلەن من ناتوانم پێت بڵێم کە خەوتن لە وەرزشکردن گرنگترە هەڵیبژێرین هەردووکیان زۆر زۆر گرنگن و هەردووکیان پێویستن بۆ ئەوەی کە کەسێک بە تەندروستی بمێنێتەوە و بە دەروون دروستی بمێنێتەوە چونکە گرفتەکانی خەو لەگەڵ گرفتە دەروونیەکان پەیوەندیەکی دوولایەنەیان هەیە ئەگەر کەسێک تووشی نەخۆشی دەروونی ببێ ئەگەری ئەوەی کێشەی خەوی بۆ دروست ببێ زیاکە ئەگەر کەسێکیش کێشەی خەوی هەبێ ئەگەری ئەوەی تووشی نەخۆشیەکی دەروونی ببێ زیا ئەکا. و لە ئەخیریشا کە ئێمە ئەوەی کە بەلامانەوە گرنگە لە هەموو زانستی پزیشکیا مەسەلەی mortality یە، مەسەلەی زیادبوونی ئەگەری مردنە. ئەگەر کەسێک بۆ ماوەیەکی درێژ خەوی خراپ بێ، خەوی کەم بێ زووتر ئەمرێت بەراورد بە کەسێک کە خەوێکی تەندروستی هەبووە. کەواتە توانین بڵێین هەرسێکیان تەواوکەری یەکترن. بەڵێ. لە ڕووی گرنگییەوانە. ژینگەکەت و lifestyle ت و شێوازی ژیانت زۆر زۆر گرنگە و هەرسێکیان زۆر زۆر گرنگن. باش دکتۆر با باس لە هەنێک لە باوترین نەخۆشیەکان کەین ئەوانەی کە ئێستا بە نەخۆشی سەردەمە ناسرێن باس لە قەڵەوی و شەکرە و نەخۆشیەکانی نۆرێ و سەکتەی دڵ و جەڵتە ئەکەم ئەمانە لەو نەخۆشیانەن کە بەداخەوە ئێستا زۆرترین گیان لەدەستدان بۆ هۆیەوە دروست ئەبێ ئینجا لە نێو هەواڵەکانی ئێمەوە لە نێو ئەو زانیاریانەی کە وەرمان گرت بەڕاستی باس لەوە کە کەمخەوی هۆکاری سەرەکیە بۆ هەرسێکیان هەم قەڵەوی هەم بابەتی شەکرەی جۆری دووەم و هەم نەخۆشیەکانی دڵیش. پێم خۆشە ئەم بابەتەمان بۆ یەکلایکەیتەوە چۆن خەو ڕاستەوخۆ پەیوەستە بەم نەخۆشیانەوە؟ وەکو وتم خەو دەرگایەکە بۆ توشبوون بە نەخۆشە دەروونیەکان و بەپێی ئامارەکان 50% ئەو کەسانی گرفتی خەویان هەیە نەخۆشیەکی دەروونیان هەیە لەگەڵیا چونکە ئێمە دوو حاڵەتی کێشەی خەومان هەیە ئەگەر کەم خەوی با باس بکەین چونکە گرفتی تری خەویشمان هەیە زۆر خەویشمان هەیە کە ئەویش ئەکرێ کێشە بێت بەڵام ئەگەر باسی کەم خەوی بکەین کەم خەوی سەرەتاییمان هەیە کە تەنها کەم خەویە و نەخۆشەکە تاکە گرفتی ئەوەیە، secondary شمان هەیە کە بەهۆی گرفتێکی ترەوە تووش دەبێت کە ئەکرێ نەخۆشیە دەروونیەکان بن. ئەم دەرگایە کە ئەکرێتەوە کەسەکە با بڵێین تووشی خەمۆکی ئەبێ. بەڵێ. لەو لاوە خەمۆکی پەیوەندیەکی bidirectional یا پەیوەندیەکی دوانەییشی هەیە لەگەڵ شەکرەیە، لەگەڵ نەخۆشیەکانی دڵە، یانی قۆناغێک هەبوو کە زانست پێی وابوو لێرە بەسەرەوە بابەتێکی جیایە پەیوەندی بە خوار ملەوە نیە یانی کە لەسەر ئەرک و فەرمان و ژینگەی خۆی هەیە لە خوارەشەوە بە تەواوەتی جیاوازە بەڵام نە ئێمە هەر لەوێوە پەیوەندی خەو و نەخۆشە دەروونیەکانمان ڕوون کردەوە دیسان نەخۆشە دەروونیەکان دەرگایەکی ترەکەنەوە بۆ توشبوون بە نەخۆشیە جەستەیەکان ئەوەی کە خەمۆکی هەبێ ئەگەری توشبوونی بە شەکرە زیاترە ئەوەی شەکرەی هەبێ ئەگەری توشبوونی بە خەمۆکی زیاترە. بۆ نەخۆشیەکانی دڵ ئەم قسەیە ڕاستە، بۆ نەخۆشیکی وەکو گەشکە ڕاستە کە ئەکرێ ئەمیش mortality زیاد بکا، ئەگەری توش مردنی پێشوەختە زیاد بکا. لەبەرئەوە ئەمە یانی کۆمەڵێک کۆڵەکەی سەرەکی ژیانن کە هەمویان پەیوەندیدارن بەیەکەوە. ڕەنگە زۆر جار مرۆڤ بەلایەوە قورس بێ کە بتوانێ هەموو ئەم شتانە ڕێک بخات، بەڵام ئەگەر وێنەیەکی گەورە بێنیتە بەرچاوی خۆت ئەتوانی بە دەستی خۆت ژینگەیەک فەراهەم بکەی کە دەرگا لە زۆر نەخۆشی دابخەی و ئەگەری توشبوونت کەم ببێتەوە و lifestyle یا شێوازێکی ژیانی تەندروستتر هەبێت. بەڵێ. زۆر باشە کەواتە دکتۆر ئێمە ڕۆژانە پێویستە کا چەند کاتژمێر بخەوین؟ کەسێکی پێگەشتوو پێویستی بە چەند کاتژمێر خەوە بۆی خۆی بپارێزێ لەم کێشانە؟ چەند فاکتەرێک هەیە کە گۆڕانکاری لەوەیا دروست دەکەن و موهیمترینیان گرنگترینیان تەمەنە. یانی ئێمە گەر باسی مناڵێکی یەک مانگ بکەین فەرقی هەیە لەوەی کە باسی ژنێکی 65 ساڵ بکەین. مناڵێکی یەک مانگ بۆ سێ مانگ ڕەنگە پێویستی بە 16 بۆ 17 سەعات خەوتن هەبێت لە ڕۆژێکا بە هەموو ئەو سەرخەوە کورتانەشەوە کە مناڵی ساوا هەیەتی. لە سێ مانگ بۆ ساڵ تۆزێک کەمە بێتەوە یەتە نزیکی 14 بۆ 15 سەعات. دواتر لە بۆ نمونە کەسێکی سیانزە 14 ساڵ ڕەنگە لە دە کاتژمێر، یانزە کاتژمێر، نۆ کاتژمێری پێویست بێت، بەڵام ئەو کەسانەی لە سەروو 18 ساڵەوەن بە شێوەیەکی گشتی تا 65 ساڵ لە نێوان شەش بۆ هەشت کاتژمێر، شەش بۆ نۆ کاتژمێر ئەبێ بخەون. لە خوار شەش کاتژمێرەوە بۆ ماوەی درێژخایەن، ئەوە باس ناکەم کە کەسێک ئەکرێ ئیمتیحانێکی هەبێ، ئەکرێ ئیشێکی هەبێ، ئەکرێ ئیشەکەی شەوان بێ، پێنج سەعات ئەخەوێ شەوێک سێ سەعات ئەخەوێ ئەمە ئاساییە بەڵام ئەگەر بۆ درێژ مەودا لە شەش سەعات کەمتر بخەوی خراپە و لە سەروو هەشت بۆ نۆ شەو ئەکرێ کێشە دروست بکا بەڵام کەم خەویەکە خراپترە لە زۆر خەویەکە لە سەروو 65 ساڵیشەوە تۆزێک کەمە بێتەوە بەڵام هەر لە خوار شەش کاتژمێرەوە تەندروست نییە. باشە کاتی خەوەکە دەورە بینێ دکتۆر بۆ نمونە هەیەڵێ من لە شەوا ناتوانم بخەوم لە شەوا زیاتر ئیشم بۆ ئەکرێ ئەتوانم بڵێم بەشی زۆری خەوەکەی کەوێتە ڕۆژەوە بەیانیانەوە. کاریگەری ئەبێت لە ڕووی quality خەوەکەوە؟ بێگومان، لەبەرئەوەی دیسان وەکو باسمان کرد لە ڕووی پەرەسەندنەوە مرۆڤ هەستان لە خەوی پەیوەندی هەیە بە تیشکی خۆرەوە، پەیوەندی هەیە بە ڕووناکییەوە، ئەو کاتەش کە ئیتر هێواش هێواش خەوی لێکەوێ پەیوەندی هەیە بە تاریکییەوە. تەبعەن بۆی ئەمە ڕوون بکەینەوە زیاتر مرۆڤ دوو سیستمی سەرەکی جەستەی هەیە کە پەیوەندیان بە خەوەوە هەیە. یەکێکیان پێ وترێت سیستمی circadian، سیستمی C با ناو بنین، سیستمێکی کەشمانە پێ وترێت سیستمی S. سیستمی S بەیانیان کە هەڵەستی لە خەو، بۆ ئەوەی بینەران باشتر لێمان تێبگەن، وەکو با پاترییەک بێنینە بەرچاومان کە ناوی بنێین پاتری خەو. باشە بەیانیان کە لە خەو هەڵەستی ئەم پاترییە full شەحنە و پڕە، با بڵێین سەی تیایە. هێواش هێواش ئیتر تا نیوەڕۆش بۆ نمونە تۆ ئەسەکەی چالاکی لای نیوەڕۆ تۆزێ خاوە بیتەوە ئیتر بۆ عەسر تۆزێ خاوترە بیتەوە ئێوارە سەیرەکەی زیاتر خاو بوویتەوە بۆ بە درێژایی ڕۆژەکە ئەم پاتریە کە پەیوەندی هەیە بە سترێسی خەوتنەوە ئەم پاتریە وردە وردە شەحنی تیا نامێنێ و مەفروزە لە کەسێکی تەندروستا لە بەیانیانە ئەم پاتریە full شەحن بێ لەگەڵ هەڵاتنی تیشکی خۆرا لەگەڵ دەرکەوتنی ڕووناکیە تۆ ئەبێ ئەبێ وزە و زۆر زۆر پێ بێت و full بێت. و هێواش هێواش تا کاتی خەوتن کەمەبێتەوە و کاتی خەوتنەوە ئیتر سەبارەت بە پرسیارەکەت ئەگەر کاتی خەوەکەت بگۆڕێ بەڵام شەش بۆ هەشت کاتژمێر بخەوی باشترە لەوەی کە نەخەوی بەڵام بەراورد بەوەی کە لە کاتی خەوتنا بۆ نمونە کاتژمێر دە بۆ یانزە بچیتە ناو جێگە یان دوانزە خەوت لێ بکەوێ تا شەش و حەوتی بەیانی ئەویان تەندروسترە. بەڵێ دکتۆر بابەتی پێم خۆشە وردە وردە باس لە نەخۆشیە دەروونیەکان بکەین. نەخۆشی دەروونی ڕەنگە بەشێک لە بینەران ئاشنای ئەوە نەبن کە ڕێکخراوی تەندروستی جیهانی هەر لە دێر زەمانەوە کاتێک کە پێناسەی تەندروستیەکە باس لەوە کە کە تەندروست بوونی لایەنی دەروونیش بەشێکە لە تەندروستی گشتی جەستە کەواتە زۆر زۆر گرنگە باسی لێ بکرێ و سەبارەت بەم باسە پرۆفیسۆرێکی زانکۆی ئۆکسفۆرد هەیە ماثیو واڵکەر کە زۆر زۆر جەخت لەم بابەتە ئەکاتەوە کتێبێکی نووسیوە بە ناوی Why We Sleep بۆچی ئەخەوین ئەو زۆر باس لەوە ئەکا و زۆر زۆر دیفاع لە خەوەکا زۆر پاڵپشتی خەوەکا و تەنانەت کۆمەڵی ڕەخنەی زۆریشی لێ گیرا ئەو باس لەوە کە کاڵێ پێم وایە خەو بابەتێکی فریاگوزاریە واتە emergency یە بە تایبەت بۆ ئەو دۆخانەی کە وەکو نەخۆشی dementia لەبیرچوونەوە نەخۆشی شیزۆفرینیا و نەخۆشی bipolar ەوەی کە کەسێک دوو جەمسەریە تەبیعەت و بڵین باوەڕی بە خەڵکی و هەموو لایەنەکانی تری. پێم خۆشە باسی ئەم بابەتانە بکەین، تا چەنێ خەو کاریگەرە لەوەی کە مرۆڤ بە دوور بگرێ لەم نەخۆشیە دەروونیانە؟ وەکو باسم کرد پەیوەندیەکە پەیوەندیەکی دوو لایەنەیە. بەڵێ. گرفتی خەوت بۆ دروست بێ ئەگەری توشبوونت بە نەخۆشیە دەروونیەکان زیا ئەکا. نەخۆشی دەروونی توش ببێ ئەگەری گرفتی خەوت زیا ئەکا. و لە ناو نەخۆشیەکانا ئێمە کە چارەخوازێک سەردانمان ئەکا بۆ نموونە ئەڵێ دکتۆر گرفتی خەوم هەیە. بەڵێ. ئەم گرفتی خەوە بە تەنیا شتێکی سادە نیە بڵێ مەسەلەن من خەوم لێ ناکەوێ وردەکاری هەیە. بۆ نموونە ئەکرێت کەسەکە درەنگ خەوی لێ بکەوێت باشە سێ کۆڵەکەی سەرەکی هەیە تەبعەن کە پرسیاری کەم خەوی ئەکەین یەک درەنگ خەوت لێ ئەکەوێت دوو ئایا لە کاتی خۆیان خەوت لێ ئەکەوێت بەڵام خەوەکەت پچڕ پچڕە و زوو زوو خەبەر ئەبیتەوە سێ خەوت لێ ئەکەوێت خەوەکەشت پچڕ پچڕ نییە بەڵام بەیانیان زوو خەبەرت ئەبێتەوە بەڵێ. یانی هەر یەکێک لەمانە بەرەو یەکێک لە نەخۆشیە دەروونیەکانەمان بات. بۆ نموونە با ئێمە نەخۆشی خەمۆکی وەربگرین. باش. 8%ی ئەوانەی کە گرفتی خەویان هەیە تووشی خەمۆکی ئەبن. یانی بۆ نموونە کەسێک یە بۆ کلینیکەکەت ئەڵێ دکتۆر من کێشەی خەوم هەیە. کە مێژووی نەخۆشیەکەی لێ وەرەگری ئەگەری 8%ە ئەم کەسە خەمۆکی هەبێت. بەڵام. ئەگەر کەسێک بێت بۆ کلینیکەکەت بڵێ دکتۆر گرفتی خەمۆکیم هەیە، بێتاقەتم، دڵم تەنگە، ماوەیەکە دڵم بە هیچ خۆش نییە، ئەگەری 80%ی هەیە کە گرفتی خەویشی هەیە لەگەڵیا. ئەوەندە زیاترە بێت. ئەوەندە زیادە بێت. بەڵێ. ئەمە بۆ قەلەقیش ڕاستە، بۆ دڵەڕاوکێی گشتیش ڕاستە. بەڵێ. باسی نەخۆشی دوو جەمسەریت کرد. یەکێک لە گرفتەکان لەو کەسانی کە نەخۆشی دوو جەمسەریان هەیە بە تایبەتی لە حاڵەتی شادی لە ڕادەبەدەر یا mania یە ئەوەیە کە کەسەکە خەوی لێ ناکەوێت. باشە کەسێک یەت بۆ کلینیکەکەت ئەڵێ دکتۆر موشکیلەی خەوم هەیە خەوم لێ ناکەوێت. تۆ چۆن ئەزانی ئەمە خەمۆکیە یان دوو جەمسەریە؟ mania یە یان خەمۆکیە؟ لە خەمۆکیە کەسەکە گرنگە ئایا کەسەکە بە ویستی خۆی ناخەوێت یان خەوی لێ ناکەوێت. لە خەمۆکیە کەسەکە هیلاکە، شەکەتە، ماندووە، ئەیەوێ بخەوێت بەڵام خەوی لێ ناکەوێت. لە mania یە، لە شادی لە ڕادەبەدەرە، کەسەکە بە دوو کاتژمێر خەو تێرخەوە بێ، خۆی نایەوێ بخەوێ. لەوانەیە 24 کاتژمێر بڕوا، ئەو هیلاکی ئێمە هەستی پێ ئەکەین، بۆ نمونە گەر ئێوە ئەمشەو نەخەون، بەیانی بێن بۆ دەوام دیسان زۆر زۆر هیلاکن. ڕاستە. بەڵام کەسێک کە لە mania یە بێ، لە شادی لە ڕادەبەدەرا بێ، ڕەنگە بڵێ بە دوو کاتژمێر خەو تێرخەوە بم. ڕاستیش ئەکا. خۆشیشە ئەو شتە تەبعەن ئەگەر بێگومان. ئیشێکی زەرورت هەبێ یا بتەوێ زۆر بە بەرهەم بی لە ژیانتا، هەموو شەوێک تۆ بە سێ سەعات خەو تێرخەو ببی خۆشە. کاتێکی زۆر زۆر. بەڵێ بەڵام تەندروست نییە. بەڵێ. ڕاستە. باشە دکتۆر زۆر جار توێژینەوە ئەبینین لە جیهانا ئەکرێت کۆمەڵێک کەس دائەنێن یان ناهێڵن بۆ ماوەیەکی درێژ بخەون یان بە پێچەوانەوە ماوەیەکی درێژ ئەیان خەوێنن. بەڵێ. ئایا لە دوای ئەم توێژینەوەیەوە ئەم کەسانە ئەبنەوە بە کەسی ئاسایی؟ تەبعەن ئەوە توێژینەوەیەکی زۆر بەناوبانگ هەیە و لەم گرفت توێژینەوانەی کە لەسەر خەوە کرێ گرفتمان هەیە ئێمە بابەتی ئەخلاقی یەتە ناو بابەتەکەەوە چونکە تۆ نەخۆشێک هێنی چارەخوازێک هێنی یان کەسەکە ڕەنگە تەندروستیش بێ تاقیکردنەوەی ئەوەی لەسەرەکەی ئایا ئەگەر بۆ فترەیەکی درێژ نەخەوی چیت لێت ئەمە دیسان هەموو توێژینەوەیەک تەبعەن کە ئەکرێ لە هەر زانکۆیەکی بەناوبانگی جیهان ئەبێ لیژنەی ethical بیبینێ، لیژنەی ئاکاری پیشەیی بیبینێ، ئایا ئەم توێژینەوەیە تا چەند لەگەڵ ئاکاری گشتی ئایەتەوە؟ ئایا ئێمە بە ئەنجامدانی ئەم توێژینەوەیە جەستەی کەسەکە ناخەینە مەترسیەوە؟ موشکیلەی توێژینەوەکانی کە لەسەر خەوەکرێ ئەمەیە کە بەڵێ ئێمە جەستەی کەسەکە ئەخەینە مەترسیەوە، لەبەرئەوە توێژینەوەکان زۆر سنووردارن و یەکێک لەو توێژینەوە بەناوبانگانەی کە کراوە هی ساڵی شەستەکانە پێم وابێ لەسەر کوڕێکی 17 ساڵان ئەکرێ کە بۆ ماوەی یانزە ڕۆژ ناخەوێت. و توێژینەوەکە تەبعەن case report یانی لەسەر یەک کەس کراوە لەبەر ئێمە ناتوانین بیگشتێنین بۆ خەڵکی بەڵام لە دوای یانزە ڕۆژەکە کە ناخەوێت و شەوی یەکەم کە ئیتر کاتی ئەوەیە بخەوێت 14 بۆ 15 کاتژمێرە خەوێ لە شەوی دووەمەوە خەوی ئاساییە بێتەوە و تا ئێستا یانی تا دوای چەند ساڵێکە بەردەوام بوون لە ئەوەی کە ئایا هیچ کاریگەریکی درێژخایەنی هەیە هیچ کاریگەریکی درێژخایەنی نەبووە لەسەر یانی لە ڕووی دەروونیشەوە کەسەکە ئاسایی بووە کەسەکە کێشەی نەبووە بەڵام ئەمە شتێک نییە کە تاقی بکرێتەوە ئەمان یانی لەژێر چاودێری وردا بووە، چەند پزیشکێک چاودێریان کردووە، هاوڕێ و خێزانەکەی بە بەردەوامی لەگەڵیا بوون، چونکە ئیتر لە دوای سێ چوار ڕۆژەوە نیشانەی زۆر قورست بۆ دروست دەبێت، لە دوای دوو ڕۆژەوە ئیتر memory ت باش ئیش ناکات، شتت بیر ناکەوێتەوە، لە دوای سێ ڕۆژەوە ئیتر ئەکرێ نیشانەی قورسی وەکو هەلوەسەت بۆ دروست ببێت، شت بێتە بەر چاوت، گوێت لە دەنگ ببێت، کە شتێکی ناتەندروستە. باشە. یانی با خەڵک تاقی نەکات. زۆر باشە دکتۆر چەند خولەکێکی کەممان ماوە حەزەکەم کەمێ باسی خەوبینینیش بکەین. بەڵێ. خەوبینینیش یەکێکە لە پرۆسە زۆر سەرسوڕهێنەر و بەڕاستی سەیر و سەمەرەکان. و بەشێکی خەڵک لێدانەوەی زۆر جیاوازی بۆ ئەکرێ هەر لە لایەنی زانستیەوە هەتا لایەنی دینی و بابەتی دەروونیش. پێم خۆشە بۆمان یەکلایی کەیتەوە خەوبینین خۆی چییە، لە کوای مێشکا ڕوو ئەیا و بریتییە لە چی ئەم پرۆسەیە؟ وەکو لە سەرەتای بەرنامەکە باسمان کرد خەون بینین قۆناغێکە کە ئیتر مرۆڤ بەشێکی مێشکی کە پەیوەندی بە پێوترێ dorsolateral prefrontal cortex کە ئەمە تۆزێ ئاڵۆزە بەڵام با بڵێین بەشی پێشەوەی مێشک ئەکوژێتەوە. ئەم بەشەی پێشەوەی مێشک بەرپرسە لە چی؟ ئەو خانانەی کە لەوێیان بەرپرسن لە بیرکردنەوە، بەرپرسن لە مانا بەخشین بە شتەکان، بەرپرسن لەوەی کە ئێمە تا چەند بڕیارین. بۆ نمونە هەر یەکێک لە ئێمە کە دانیشتوین فەرمانی خۆمان ئەزانین. بۆ نمونە من چاوەڕێکم تا تۆ پرسیارەکە تەواوەکەی ئینجا من دەسەکەم بە قسەکردن. ئەمە شتێکی بەسیتە تەبعەن من و تۆ پێش بەرنامەکە ڕێک نەکەوتوین لەسەری، بەڵام هەر شێوازی ئاخاوتنی مرۆڤ کە تۆ قسەکەی من ئەزانم کەی سەرەی منە قسە بکەم، تۆ ئەزانی کەی سەرەی تۆیە قسە بکەی، هەر یەکە و ئەرکی خۆی ئەزانێ. ئەمە بڕیاردان و بیرکردنەوە و لۆجیک لە بەشی پێشەوەی مێشکا ڕووئەیا. لە کاتی خەوا بەشی پێشەوەی مێشک ناچالاک ئەبێ. کار ناکا. کار ناکات. بەڵام کۆمەڵێک بەشی تری مێشک کە پەیوەندیان بە یادەوەرییەوە هەیە، کە پەیوەندییان بە ترسەکانمانەوە هەیە، کە پەیوەندییان بە ڕووداوەکانی ڕابردووی ژیانمانەوە هەیە، کە پەیوەندییان بە هەستەکانمانەوە هەیە، چالاک ئەبن. بەڵێ. و چالاکبوونەکە دەمارەخانەکان بە شێوەیەک چالاک ئەبن کە هەندێ جار مانایان نییە شتەکان. مەسەلەن تۆ لەوانەیە لە خەوتا لەگەڵ خاڵێکتا کە ڕەنگە سێ ساڵ بێ نەوبینیبێ لەسەر بینایەکن و خۆتان هەڵێنە خوارەوە ناکەون ئەفڕن. بەڵێ. ئەمە مانای نییە یانی ئەگەر زۆر سەیر و سەمەرە. زۆر سەیر و سەمەرە. ئەگەر بەشی پێشەوەی مێشکمان ئیش بکات لە واقیع ئەم شتە ڕوو نایە. بەڵێ. بەڵام خەوەکانمان بەو جۆرە ڕووئەیەن لەبەر ئەوەیە کە یانی زۆر زۆر وردە ئەم بابەتە و لەوانەیە بەرنامەیەکی تایبەتی بوێت بەڵام بە شێوەیەکی گشتی تێگەشتنەکان بۆ نمونە من باسم کرد کە تێگەشتنی پێش قۆناغی پێش زانستمان هەیە کە مرۆڤ خەوتووە خەوی بینیوە و هیچ داتایەکی لە بەردەستا نەبووە بزانێ ئایا چۆن ئەم خەونە شی بکاتەوە. کە هەستاون وتوێتی ئەمە ڕەنگە مانای ئەوە بێت ئێمە شتێکی ناخۆشمان بەسەریەت و ڕەنگە دوایەوە دوای دوو ڕۆژ لافاوێکی زۆر قورس ڕوویابێت لەو ناوچەیە وتبێتیان ئا فڵانە کەس ئەو شەوە خەوێکی بینی لەبەرئەوە ئەم لافاوە کە ڕووی یاوە پەیوەندی بە خەونەکەوە هەیە. ئەمانە لێکدانەوەی قۆناغی پێش زانستن و هیچ ڕاستییەکی زانستییان لە پشتەوە نییە، لەبەرئەوە بە شێوەیەکی گشتی خەونبینین هیچ مانا و پەیامێکی شاراوەی لە پشتەوە نییە بۆ داهاتوو، بڵێین ئەمە پەیامە مادام من ئەم خەونەم بینی سێ ڕۆژی کە فڵانە شت ڕوو ئەیا. نا ئەمە نییە، بەڵام لە ڕووی دەمارناسییەوە قۆناغێکی ئاڵۆزە و قۆناغێکە پەیوەندی بە هەست و بە ترسەوە هەیە. هەر بۆ نموونە کەسێکە تاقیکردنەوەی هەیە ئەکرێ لە هەفتە و دوو هەفتەی پێش تاقیکردنەوەکە خەونەکانی زیاتر سەبارەت بە تاقیکردنەوەکە بن. ڕاستە. چونکە ترسی هەبووە ئەو فەترەیە. لەبەرئەوە ئاواهیە بابەتەکە. مانای شاراوە و ئەو شتانەی لە پشتەوە نییە. زۆر باشە. زۆر باشە دکتۆر بەڕاستی بابەتەکە زۆر خۆشە چەندێکیش بمانەوێت پرسیار بکەین پرسیاری زیاتری بەدوایە بەڵام کاتی بەرنامەکەمان کۆتایی هاو زۆر سوپاس دەکەین بۆ زانیاریەکانە دکتۆر کوایەر شێرکۆ پزیشکی پایە بڵندی نەخۆشیە دەروونیەکان لەگەڵمانا بوو بۆ هیوای ئەمڕۆش توانیبێتمان بەرنامەیەکی پڕ سوود و زانیاریمان پێشکەش کردبێتن هەر شاد و تەندروست بن. هەتا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرین هەر شاد و تەندروست باش بن خواتان لەگەڵ بێت.